جێنۆسایدی ئێزدییەکان ئاڵقەیەکە لە ئاڵقەی جێنۆسایدی گەلی کوردستان بە درێژایی مێژوو کە بە بەردەوامی خەڵکی کوردستان جێنۆساید کراوە، کوشت و بڕ کراوە. ئەوەی ئێزدییەکانیش ئاڵقەیەکی ترە لەوە، تەنها و تەنها بۆ جێنۆساید کران لەبەرئەوەی کوردن و ئاینێکی جیاوازیشیان هەیە. دیار بوو دەسەڵاتداران ئیتر داعش بێ هەر کەسێکی کە بێ پێی قبوڵ ناکرێ. ئەگەرچی شەنگال لەسەر دەستی هێزی پێشمەرگەی کوردستان ئازاد کرا، بەڵام ئێستا کۆمەڵێک میلیشیای لە یاسا دەرچوو و هەروەها چەکداری دەرەوەی کوردستانی دەستیان بەسەردا گرتووە، نایەڵن ئەو ڕێککەوتنەی نێوان حکوومەتی هەرێمی کوردستان و عێراق جێبەجێ بکرێ و هەر هیچ نەبێ کوردانی ئێزدی بگەڕێنەوە سەر ماڵ و حاڵی خۆیان. ئێمە لەسەر ئەم بابەتە، لەسەر یادی 10 ساڵەی جێنۆسایدی خوشک و برایانی ئێزدی لەسەر دەستی داعش، میوانێکمان هەیە، لەگەڵ میوانەکەمان قسەی زیاتر دەکەین. میوانەکەمان زۆر بەڕێز خەلیل شەنگالی، چالاکوانی ئێزدی کە ڕاستەوخۆ لە میشیگان لە ئەمریکاوە لەگەڵماندایە. کاک خەلیل، ئێوارەتان باش، زۆر سوپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان لەم گەشتەی ژووری هەواڵی کوردستان 24. من دەمەوێ سەرەتا لە وتەیەکی سەرۆک بارزانییەوە دەست پێ بکەم کە ئەو کات ڕایگەیاند و بە ئاشکرا گوتی، تا کوردستان هەبێت، ئێزیدخانیش دەمێنێت. خوێندنەوەتان بۆ ئەو قسەیە چییە؟ ئێوار باش کاکە جان، سوپاس بۆ ئەو دەرفەتە. تەبعەن یانی 10 ساڵەی چۆی وەکی ئەف شەڤا شنی دیبارت بێ لە نێف ئێزدیا نێف کوردا گشتی، بەس ئەم بێنە سەبەب و بۆچی هەتا ئەف کاتە ئێزدی لە کەمپا ژین و ژن و کیچێت ئێزدیا و زارۆکێت ئێزدیا ئەوێت ڕەواندین هیچتا ڕزگار نەبوونە. وەختی بابە شێخ، جەنابێ بابە شێخ خودێ بڕەحمینێ، چۆی باکە سەرۆک بەرزانی گوتتی گۆ جەنابێ سەرۆک، هەکەر تۆ ئێزدیا بەڕا نەبووی ئێزدخان تەواو بوو، ئێزدخان نەما. هێستر گۆتا جەنابێ سەرۆک، جەنابێ سەرۆک یعنی ئەو جارە و بەری یعنی موقفی جەنابێ سەرۆک بەری ئەو وان وەختاژی هەبوون لە گەل ئێزدیا، چونکۆ ئێزدی پەرچەکیش کوردستانێنە، پەرچەکی وەکی کەرکووکێ ئەو ژی پەرچەکی دلی کوردستانێنە. ڤێجا وەختی سەرۆک گوتی کوردستان هەکەر ئێزدخان نەما کوردستان نەما، یعنی ئەو ئاخفتنە ئێزدیا بر وەکی یعنی گەرنتی ئێزدیارە. جەنابێ سەرۆک وعدە دا و وعدەی خو بجی یعنی وەختێ پێشمەرگە یعنی زڤرێ ڤا و شنگال ڕزگار کرد، هەتانێکی موسل زەمار هەتا گەشتە شنگال سەدا پێشمەرگە شەهید بوون، بەس نەسەکینیە شنگال ڕزگار کرد. ئەڤە تشتێک یعنی تاریخیە، تاریخ لازمە بنویسان، نە مرۆڤ هەما بەس ئاخفتن بێژی. باش کاک خەلیل، لە لایەکی ترەوە سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان مەسرور بارزانی مانگانەیەکی تەرخان کردووە بۆ کچ و ژنی ئێزدی ڕزگار کراو، ئەمە چۆن دەنرخێنن ئێوە؟ خودی کاکی من، نسبەت حکوومەتی هەرێمێ ئەمە گەلەک جارە ئەم لەگەل حکوومەتی ڕونشتینە و مە بەحسە کردیە و مە یعنی پرسیارێت ما مە گەلەک گەهاندینە، پرسیارێت خەلک و عالەمی مە گەهاندینە، یعنی بخو جەنابێ سەرۆکی حکوومەتی ژی یعنی مستمر وعدە دەن ئەو ترکە ئەف مەلەفە نەدەن هەتانێکی یەک ئێزدی یعنی نەمینێ با داعش و با لاینێ دی ئەو ناسەکەنێ. ئەڤە یانی جهودێت حکوومەتا هەرێمیش عەولی وەختی مەکتەبا ڕزگار کرنێ یانی مەکتەب المختطفات و ئەوێ دیل دهۆکێ تەمام کردی جەنابێ کاک نێچیرڤان و پشتی وی کاک مەسرور وعدە دا بەێنه ترکا ڤی مەلەفی نەدە یا ئەف ڕزگار کرنا ئێزدیان ببێت تشتەکی سەرۆکە. باش کاک خەلیل من دەمەوێت لەسەر ئەم پرسیارەیان زۆر بە ڕاشکاوانە وەڵام دەیتەوە هەندێک کەس و لایەن دەیانەوێ ئێزدی هەم لە ئاینەکەیان هەم لە کوردبوونیان داببڕن پێت وایە دەتوانن بیکەن و هۆکاری ئەمە چییە بۆ وا دەکەن؟ ئەمە یعنی ما فێم کرد پشتی 2003 وەختی ڕژیما بەعس خلاص بووی یعنی ما تێگهشتن بێنه ئێزدی دوو جارە مستهدفن یەک جارە ئێزدینە یعنی دیانەت ئێزدیە ئۆڵا ئێزدیە و یا دی کوردن ما ئەف تشتا ئەمە قەنج فێم کرد ئەم گەهشتنێتێ ئەف بابەتە ئەز 2012 جەنابێ سەرۆک کاک مەسعود بەرزانی هاتە واشنتن ئەم لەگەل ڕونشتن و ئەف بابەتە مە قسەت کرد مە گوت کەنگی ئەم دی شنگالێ بە ڕەسمی گهینە کوردستانی چگو نە ڕۆژە یعنی مثلا نە وەختی 2014 حکوومەت و میلیشیات و جهات دی سیاسی و حزبی ناهێلن شنگال بچێ بەرو کوردستانی ئەڤە ئش 2003 دە محاربەیت کەن 2003 دە محاربەی شنگالت کەن شنگالیات کەن دا دووری کوردستانی بکەن دووری جێوانەی ئەسڵی بکەن. زۆر باشە زۆر بەڕێز خەلیل شەنگالی چالاکوانی ئێزدی ڕاستەوخۆ لە میشیگن لە ئەمریکاوە لەگەڵمان بووی گەلێک سوپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان کاتێکی خۆش بۆ ئێوە.